ژن و مێرد دەبێ پۆشاک بن بۆ یەکتری، فەخرە، شانازییە. تۆ جلێ جوان لەبەر دەکەی پێت خۆشە، دڵخۆشی دڵخۆش. الحمدللە جلوبەرگەکەم جوانە، لەگەڵمدا دەگونجێ. شانازی پێوە دەکەی کە الحمدللە جلوبەرگێ جوانت لەبەردای، مەسمان تەکەبور نییە، یعنی پێت خۆشە جلوبەرگەکەت جوان بێ. فەخر، جێگای فەخر و شانازی بێ. ئەگەر جلوبەرگێک بێ لە ڕووت نەیەی بیکەیتە بەرت، لەوانەیە ئەو کاتە فەخر و شانازی تیا نەبێت. لە سەردەمی باوباپیری ئێمەدا خوا لێیان خۆش بێ، پینەکردنی جلوبەرگ ئەحتیادی بووە. هەموو کەسێک جلەکانی پینەی پێوە بووە، زۆر شتێکی ئاسایی بووە. دانیشتن لەگەڵ یەکتریا هەمووی چوار پینە و پێنج پینە و دە پینە بە جلوبەرگەکەی بووە، پێڵاوەکەیشی بە هەمان شێوە، زۆریش ئاسایی بووە، فەخریشیان پێوە کردووە. بەڵام ئەمڕۆ لەوانەیە ئەو شتە ناو خەڵکیدا نامۆ بێت. الحمدللە بۆ خەڵک وەزعی باشە، سپاس بۆ خوای گەورە. مەبەستمان چییە؟ فەخرکردن. ئەبێ هەر یەکێک لەوان، هەر یەکێک لەوان لە ژن و مێردەکان ئەبێ فەخر و شانازی بە یەکتریەوە بکەن. ئەبێ پیاوەکە شانازی بکا فڵان کەس خێزانێتی، ئەگەر نەیکرد هیچ. ئەگەر ئەو ئافرەتە فەخر و شانازی نەکرد بەوەی کە فڵان کەس مێردێتی، ئەو ژیانە هیچ نییە. چونکە فەخرکردن دڵخۆشی، دڵخۆشبوون بە یەکتری خۆشە. چۆن ئەو جلوبەرگە لەبەر تایە دڵت پێی خۆشە، پاک و خاوێنە، کاتێک کە جلێکی جوان لەبەر دەکەی دڵت پێی خۆشە، جێگەی دڵخۆشی و فەخرە، شانازییە بۆ تۆ. ژن و مێردیش ئەگەر شانازییان بە یەکترییەوە نەکرد، ئەوە نەبوونەتە پۆشاک بۆ یەکتری. ئەگەر لە یەکتری بێزار بوون، دوعا لە یەکتری بکەن، خوا لە ناوت بەرێ، خوا وات لێ بکا، کەواتە فەخر و شانازی نەما. ئەو کاتە دەبێت ئاگادار بیت. پۆز لێدان مەبەستمان نییە، بەڵام شانازیکردن و دڵخۆشی بە جلوبەرگەکەت خۆشە. شانازیش بەوە بکەی کە خێزانی تۆ فڵان کەسە، یا کچەکەت شانازی بکە بەوەی کە فڵان کەس مێردێتی، ئەو کاتە بوونەتە پۆشاک بۆ یەکتری، دڵخۆشە بن بە یەکەوە. بەڵام ئەگەر ئەمەی تێدا نەبوو، بێگومان خەلەلێک و کەلێنێک لە نێوان ژن و مێردا دروست ئەبێت. خوای گەورە فەرمێتی دەبنە پۆشاک بۆ یەکتری، پۆشاک دەبێ ئابەم جۆرە بێت، جێگەی فەخر و شانازی بێ، نەک جێگای داماوی و سەرشۆڕی و زەلیلی.